ئاڵوگۆڕی پارە بەدیل لە نێوان ئەمریکا و ئێران هەنگاوێکی دیکە چوە پێشەوە. ماوەی چەند هەفتەیەکە بە نێوەندگیری قەتەر هەردوو وڵات ڕێکەوتن لەسەر ئازادکردنی 5 هاوڵاتی ئەمریکی لەلایەن تارانەوە لە بەرامبەردا واشنگتن ئەو 6 ملیارد دۆلارە بلۆکراوەی ئێران ئازاد بکات کە لە کۆریای باشوور بلۆکراون. پێشتر ئێران وەک نیازپاکی 5 هاوڵاتی ئەمریکیەکەی لە زیندانی ئەڤینی تاران هێنایە دەرەوە، بەڵام هێشتا لە ماڵاکانیاندا لەمانەوەی زۆرە ملێدان و دەست بەسەرن. ئەمڕۆ وەک هەنگاوێکی نوێ ئیدارەی بایدن لە خۆشبوونێکی تایبەتی بۆ ئازادکردنی پارەکەی ئێران دەرکرد. بڕیارە پارەکە بگوازێتەوە بۆ بانکێک لە قەتەر و دواتریش بەرەو ئێران. ئیتر ئەو کاتە سەری ئێرانە 5 هاوڵاتێکە بە تەواوەتی ئازاد بکات بۆ ئەوەی بگەڕێنەوە بۆ ئەمریکا. ئەنتۆنی بلینکن وەزیری دەرەوەی ئەمریکا ئاگاداری نامەیەکی ڕەوانەی کۆنگرێس کرد و ئەوەی پشتڕاست کردوێتەوە کە ئەمریکا پابەندە بە ڕێگەدان بە گواستنەوەی پارە بلۆکراوەکانی ئێران بۆ قەتەر. بەڵام دەبێت پارەکە تەنها بۆ مەبەستی کڕینی کەلوپەلی مرۆیی بەکاربهێنرێت، هەر بۆیە قەتەریش چاودێری ڕەوانەکردنی ئەو پارانە دەکات. بلینکن لە نامەکەدا ڕایگەیاندووە گواستنەوەی پارەکان پێویستی بە بەشداریکردنی چەند دامەزراوەیەکی دارایی هەیە لە هەریەکە لە وڵاتانی ئەڵمانیا، ئیرلەندا، قەتەر، کۆریای باشوور و سویسرا. ئەم ڕێگە پێدانش لەلایەن بلینکنەوە ڕۆژی هەینی پەسەندکرا و بەهۆیەوە ئەو دامەزراوانە دەتوانن بەبێت ترس و دوودڵی لەسەر پێچیکردنی سزاکانی ئەمریکا پارەکە بگوازنەوە بۆ قەتەر. دوای ئەوەش وەزارەتی دەرەوەی ئەمریکا جەختی کردەوە کە بەردەوام دەبن لە پرۆسی ئازادکردنی ئەو هاوڵاتی ئەمریکیانەی کە لەلایەن ئێرانەوە سزا دراون و بەردەوام و لە نزیکەوە لە ڕێگەی هاوبەشە سویسریەکانیان چاودێری دۆخی تەندروستیان دەکەن. هەرچەندە بڕیارەکە ڕەخنەیەکی زۆری لەلایەن کۆماریەکانەوە لێگیرا بەهۆی ئەوەی ئەو پارە زۆرە کە باژەرانی ئەمریکا دەیدەن بۆ ئێران دەچێت، بەڵام بەرپرسانی ئەمریکا جەختیان کردوێتەوە پارەکە تەنها بۆ مەبەستی مرۆییە و بەشێک نییە لەو پارانەی کە هاوڵاتیانی ئەمریکا وەکو باج دەیدەن بە حکومەت. ئاماژەیان بۆش کردووە کە پارەکان دەچنە هەژماری بانکی سنووردار و خۆیان چاودێری خەرجیەکانی دەکەن کە چۆن و کەی ئەو پارانە بەکار هاتوون. ئەوکات خێزانی ئەو هاوڵاتی ئەمریکیانەش پێشوازیان لە بڕیارەکەی ئەمریکا کردو لە چاوپێکەوتنەکانیاندا پەرۆشی خۆیان بۆ کەسە نزیکەکانیان دەربڕی کە ڕەنگە چەند هەفتەیەکی دیگە بگەڕێنەوە ناو خاکی وڵاتەکەیان.